ڕۆژ باش بەخێربێی بۆ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم لاپەڕا دوازدە. لاپەڕا دوازدە بابەتە چی نوێیە؟ باسی بەکارهێنانی سیفەتەکانی کردارەکان دەکا. پێش ئەوەی بچینە ناو ئەو بابەتە، پێداچوونەوەی خێرا هەیە لێرە. هیوادارم خوێندکاری ژیر ئەو پێداچوونەوە خێرانە ئەنجام بدەیت. ئەمن لێرە هەر بە خێرایی هەندە چیان شیکار دەکەم، چونکە لەوانەکانی ڕابردوو هەندێک لەو بابەتانم شیکار کردیە. نووسرایە شیکار بکە بە بەکارهێنانی هەژمێرکردنی هزری، واتە ژمردنی بیر بە بیری بێ ئەوەی حاسیبەیان ئەژمێرەر بەکاربێنین. پرسیاری ژمارە یەک، هەتا بمانەوێ ئەگەر بمانەوێ پیتی د ببینینەوە، پێویستمانە سی و سێ کەم سێزدە لێ دەربکە. مابینی سی و سێ کەم سێ دەکە دەردەچی پیتی د. پرسیاری دووەم، هەتا بمانەوێ پیتی ج ببینینەوە، ئاسانترین شێوە 25 کەم 7 لێ بڕوە. پرسیاری دوو بوو ئەوە. پرسیاری سێ، هەتا بمانەوێ پیتی م ببینینەوە، 54 دابەش 6 دابەش. پرسیاری چاریش، هەتا بمانەوێ پیتی ه ببینینەوە، 9 جاران 11 لێکدان. پرسیاری پێنجیش ئاسانە، 340 لێ بڕوە، پاشان 3 لێ بڕوە. ئەوە تەواو بووین. ئێستا دەچینە لای بابەتە نوێیەکەمان. خشتەکە بەکار بهێنە بۆ دۆزینەوەی سەرجەم ژمارەی ئێسکەکانی بڕبڕی پشت، سەر و هەردوو شان. سەرجەم بدۆزەوە بە هزری بە بەکارهێنانی سیفەتی ئاڵوگۆڕ. لێرە خشتەک هەیە لەسەرەوە، سەرەوە نووسرایە ژمارەی ئێسک لە لەشی مرۆڤ، لە لای ڕاست نووسرایە بەشەکانی لەشی مرۆڤ کە پێک دێن لەسەر، لە لای چەپ ژمارەی ئێسکەکانی لەسەر هەیە 28 ئێسک لەسەر، لە بڕبڕی پشت 26 هەیە، لە شەوی لاک 1 ئێسک هەیە، سینگ 25 ئێسک هەیە، هەردوو شان 4، هەردوو باڵ 6، و هەردوو ناو لە پواتە دەست 54، هەردوو لاق 10، هەردوو پێش 52. لە پرسیارەکەی تەنیا دەیەوێ سەرجەمی ئەو ئێسکانە ببینینەوە کە لە بڕبڕی پشت هەیە 26، پاشان لە سەر کە 28، ئەو جا هەردووشان کە چوارە. ئێستا ئەگەر ببینین تەمەشاکەین لێرانە لە کتابەکەی ژمارەکان ڕیسکراینە، 26 لێرە، 26 پاشان 28، ئەو جا چار، چونکە بڕبڕی پشت و سەر و پاشان هەردووشان. سیفەتی ئاڵوگۆڕ مانای چییە؟ مانای ئەوە ژمارەکان بنووسە هەتا ئاسان بی کۆکردنەوەیان. کوو ئاڵوگۆڕ واتە چار ئەو چوارە کە لێرە نووسرایە، هاتیە لێرەی نووسیە 28 کەشی لە جیاتی چوارەکەی نووسیە. وەکو دەبینین 26 هەر لە جێی خۆیتی، چوارەکە هاتیتە ناوەندێ، 28 کەش چوویتە لای چەپ. ئەوە
برای او صفتی آلوگور کوا آسان کاریا چون چونی آسان کاریا لبروی 28 چار همون دزانین که 6 چار دکات ده و تا دزانین که 26 چار دکات سی زو دزانین او زدینین او 28 دینین خواره و دنوسین لتنشتی لهنگاوی دوم سی و بیست و هشتی که دکینه بلام اگر تماشای ایرب کین دبوایا بیست و ششی لگل بیست و هشت که کینه آسان نیا به هزری او زدوای پاشان لگل چاری که کینه لبر هنده آلوگوری کردی چارکه هینه تا زی بیست و هشتی بیست و هشت کش چو تا زی چارکه وکو دبینی لیره آسان کاریه با صفتی آلوگور او زد پاشان کویان دکینه و کدکات پنزاو هشت استا نسرایا سرزم به هزری بدوزه و به بکار هنانی صفتی به یک تر بستن او داری صفت چیت که هیا پیدالین به یک تر بستن او کوا همان پرسیار 26 من هیا لیره 28 پاشان چوار لیره لو کتابه چدکن پیشی اوی 26 که کوب کنو لگل 28 که 28 که کوده که نو لگل چوار چون که هزده که این آسان ترا که بوا 32 26 کش وکو خوی لیره دینی نخواره لحنگاوی دوام 26 و 32 که نو که وای با یکتر من بسته و 28 که من لذیاتی یکسر لگل 26 کوب کنو 28 دبستی نو با چوارکا که انده کنو کوانش دادنین که رونده کنو دمانو زار یکم زار او دوانه که کنو غلامه که لیره بنوسین 26 زار بینی نخواره هیچی لیه نکن لهنگاوی دوم کوب کنو لگل 32 او ری پیدرین ری یکتر بستن کواتا سرزمی جماره اسککانی بربرای پشتو سرو هر دوشان بریتیا لا پنزا و هشت اسک او زاره چی دلی داره دتوانی صفتی بشینوا صفتی آلوگور فیر بوین به یکتر بستنیش فیر بوین استا صفتی بشینوا معنی چیه با شیکاری پرسیارکا بشینوا واتا او جماره که همانا دی که نتند بشک دی که نتند بشک دی که نجماره اوه که صفری لقلبی چون که هزده که این آسان دوی دلی پرسیاره که چیه جماره اسککانی بربره پشتی پینز کس اگر پینز کس هبو جماره بربره پشتیان چنده زانی من که یک کس جماره بربره پشتی 26 یک کس ادی پینز کس بگو من دوی 26 زارانی پینزی بکین لیرانه 26 دوی زارانی پینزی بکین وکو دبینین لیره حتی بتوانین بزانین جماره اسککانی بربره پشتی 5 کس دکاته چه بل هم هسته کین که او لیکدانه آسان نیه به هزری لبر هنده دینین صفتی بشینه و درست دکین 5 که لیه دگرین وکو خوی 26 که دنوسین 20 کو 6 چون که 20 صفری لگالا زور آسانه لبیستو ششی آسان ترا او زه دوائه چدکین دوائه او پینزه من که هیا یک کم زار زارانی بیستی دکین دوام زار زارانی ششی دکین پیدالین صفتی بشی نوا که پینزی زارانی بیستی دکین لیره زور آسانه دکاسه که پینزیش زرانی ششی دکین اویش آسانه دکستی پاشان صدکه لگل سیکی که دکینوه
وەڵامی کۆتایی دەبیتە 130، ئاسانترە لەوەی بە یەک جار پێنجی جارانی 26 بکەین. لەبەرەوە نووسرایە 26 ببەشەوە لە ناوکەوانە، بەشینەوە بەکاربێنە، لێک بدە بە هزری پێنجاران بیست، ئەنجامی هەردوو لێکدان کۆ بکەوە. ئێستا کەواتە 130 ئێسک لە بڕبڕەی پشتی پێنج کەس هەیە، بە ئاسانی بە هزری توانیمان. ئێستا دێینە لای هەروەها دەتوانی ئاڵ و گۆڕ و بە یەک بەستن بەکاربهێنی تا ئەنجامەکانی بەشەکانی کۆتایی بە سفر دێن بەدەست بهێنی. ئێستا لێرانە نمونەی دووەم بزانین ئەو چییە. ئەژمێرکردنی هزری بەکاربهێنە بۆ دۆزینەوەی بەهاکە. لێرانە چمان هەبوو؟ 6مان هەیە، جاران 7، جاران 5. ئەگەر هەروە هیچ سیفەتی ئاڵ و گۆڕ بەکار نەینین، ناچارین بڵێین 6 جاران 7، دوایە بڵێین جاران 5. هەست دەکەین کە ڕەنگە زەحمەت بی 6 جاران 7، لەبەر هەندێ ئاڵ و گۆڕ دەکەین لە مابینی ئەو هەفتە و ئەو پێنجە. هەفتەکە بچیتە جێی پێنجەکەی، پێنجەکەش بێتە جێی هەفتەکە، شەشەکەش هەر لە جێی خۆیتی. هەست دەکەی ئەوها ئاسانە کە ئەوها مان کرد، پاشان 6 جاران 5 دەکا 30. سفری لەگەڵە ئاسانە کە 30مان نووسی، ئەو دەڵێن جاران 7 کە سفری لەگەر بوو زۆر ئاسانە، چونکە سفرەکە دێتە خوارێ 3 جاران 7 دەکا 21. ژمارەکەمان بە ئاسانی بەدەست کرد، سەرجەمی لێکدانەکە. ئەوە سیفەتی ئاڵ و گۆڕ بەکار هات. ئێستا سیفەتی یەکتر بەستن. ئەگەر 9 هەبوو جاران 25 جاران 2، ئەگەر دەست پێ بکەین بە 9 جاران 25، هەست دەکەین ڕەنگە زەحمەت بی. لەبەر هەندێ چ دەکەین؟ 25 و 2 بە یەکتر دەبەستینەوە لە ناو کەوانەی. جارێ نۆیەکەی هەر هیچ ناکەین دەینووسینەوە جارەشکە، بەڵام 25 و 25 جاران 2 ئاسانە دەبیتە 50. سفری لەگەڵە پاشان کە 50ەکە نووسرا، ئەو جا دێین جارانی ژمارە نۆی دەکەین. ئەو کات زۆر ئاسانە، چونکە سفرەکەیە 5 جاران 9 دەکات 45. بەو شێوەیە ڕەنگە ئاسانتر بی ئەژمێرکردنی هزری. ئەژمێرکردنی هزری بە 3 جۆر بوو: جۆری ئاڵ و گۆڕ، سیفەتی ئاڵ و گۆڕ لێرە، سیفەتی بە یەکتر بەستن لێرە، و سیفەتی بەشینەوەش لێرانە. لێرە ئەمان دێما کۆتایی وانەی ئەوڕۆ لاپەڕا 12 لەوانەی داهاتوو باسی لاپەڕا 13 دەکەم. هەتا ئەو کات هەر خۆش و شاد بی.